زانیاری سەبارەت بە چێڵگەمینەکە پێدەدەن. سەرکۆنسوڵی چیک لە هەولێر سەردانی چێڵگەمینی سەری قەلەندەر لە سنووری قەزای مێرگەسۆری کردووە. ئامانجێتی هاوڕێی لەگەڵ سەرۆکی دەستگای گشتی کاروباری مینی هەرێم چۆنیەتی کارکردن و توانای کارمەندانی دەستگاکە ببینێت. لەم ڕێگەیەوە دەیەوێت وڵاتەکەی پاڵپشتی پرۆسەی مینلابەری لە هەرێمی کوردستان بکات. دەمەوێت زۆر بە سادەیی پێتان بڵێم مەبەستی ئێمە دیارەکە بۆ هاتونێتە ئێرە بۆ ئەوەی بەچاوی خۆمان ببینین کە لە ڕابرد و چی بەسەر ئێرە داهات و دواتر دەچین ئۆفیسەکەمان قسەی لەسەر دەکەین کە پێویستە چیان بۆ بکەن و دەمانەوەی وەک تیمێکی فیداگوزاری هاوکاریان بین و بیان ناسین کە چیان بەسەر هاتووە. پرۆسەی لە نێوبردنی ژمارەیەک مین و تەقەمەنی بەڕێوە دەچێت. چێڵگەمینەکە ڕوبەری 34,319 مەتر دووجایە و یەکێک لە مەترسیدارترین چێڵگەمینەکانی ناوچەکەیە. لە ماوەی ساڵانی ڕابردوو تاکو ئێستا لەو چێڵگەمینە ئێستا ئێمە تێیداینە نزیکی زیاتر لە 50 کەس لەو چێڵگەمینە بوونەتە قوربانی و زیاتر لە هەزاران ئاژەڵ لەو ناوچەیە ئاژەڵی کێوی بوونەتە قوربانی. بۆیە ئێمە بە ئامانج هاتووین بۆ ئەوەی میوانانیش ئەو شوێنە هەستیارە ببینن کە ڕێژەیەکی زۆری مین و پاشماوی جەنگی نەتەقاوی تێدایە، ناوچەیەکی مەترسیدارە و بتوانین تیمەکانمان لە داهاتوو لەو کێڵگەمینە کار بکەن. بە گوێرەی ئاماری دەستگای گشتی کاروباری مین، ڕوبەری 776 کیلۆمەتر دووجا خاچی هەرێمی کوردستان کە 3500 ناوچەی مەترسیدارن مین ڕێژ کراوە. تا ئێستاش 13,521 کەس لە هەرێمی کوردستان بەرمین کەوتون و سەروی 4,000 کەسیان جانیان لەدەستداوە. مین وەک دوژمنی شاراوە تا ئێستاش هەڕەشەیە بۆ دانیشتوانەکەی و بە تایبەت ناوچە سنووری شاخاویەکانی هەرێمی کوردستان. تەیفور محەممەد کوردستان 24 قەزای مێرگەسۆر.